هەر لە عێراق دەمێنینەوە باسی ئابوووری عراق دەکەین باسی ئەو داهاتتە دەکەین کە لە ماوەی٢ ساری رابرردو لە ڕگەی فرشتنی نوتەوە عراق دەسی کەوت و با بزانین عراق لە ماوەی٢ سای ڕابردووداچی لەو پارەی کردووە و چۆن چۆنی خەرجی کردووە. لە گرافیکێک زیاتر باسی دەکەین عێراق لە ساڵی٢ 2023 و بەو لاوە 10سی کردووە بافرۆشتی نوت 90ی هەنااردە کردووە لە ڕێگەی نەتی شەوە داهات هاتۆتەناو عراق داهاتێکی خیاڵی کەەوەک ب دەکرێت. کە ژمارێکی خەیاڵەیە لە 500ەوە تا ۷ بانچی ناوەندی عراق دااتایکی بڵاو کردوەوە مڕۆ کە باسی داتی نەوتی عراق دکات لە ماوەی دو سای رابروودا حکوومەیەک لە دوایەکانی عراق چی لەو پارەیە کردووە چۆن دا بەشی کردووە و چۆنیش خەرجی کردووە. لە 500 تا ۷، 6 میلی و 2 2030 میلیۆن دۆلار هاتوتە ناو عێراق لە ڕێی فرشتی نەوتەوە یعنی عراق وەکوو باسم کرد. لە ساڵی 2023 بەلاوە دهسی کردو بە فرۆشتنی نوتی عراق بەڵام دااتەکە لە 25ەوە تا 1970 بۆ شێوێکە بەو شێوەیە بڵێن پارە هاتوۆ تا ناو عێراق لە ڕگەی فرشتنی نەوتەوە. دااتەکە چۆن خەرچکراوە یاخود چۆن دا بەشکراوە لە بودجە60 و پای دو30 میلیۆن دلار بۆ بودجە بووە ساڵانە حکوومەتتی عراق بودجێی خۆی ئەژمار دەکات بۆ خەررجەکان بۆ موچا بۆ پرۆژەکان زیاتر بۆ بودجە بووە١6 ملیار و 230 ملیۆن دلاری بۆ بودجهە بۆ لە هەماکاتدا هاوردەکانی حکوومەت ئەو کەلوپەل و خۆراکانی کە مانگانە یا خودود ڕۆژانە حکوومەت بۆ عێراقی هاوردە دەکات با بڕی کە پێک دێت هاوردەکان پێکێت لە خۆراک و سویتتەمەی و هەندێک کەلوپەلی دیکەی وەکوو تەندروستی. 5ه میلیار دلار بووە لە هەمانکەدا گرێبەستەکان چ .5 میلیارد دلار بوو کە گرێبەستەکان لەگەڵ کۆمپانیا بیایانەکانی نەوتە بۆڵکەندی نەوت بۆ بەێن ە ڕوا کار دەکەن ئەمە شپارەی گرێبەستەکانبوو و قەرە بوووشتا کوۆی ئێستا دیارنییە کە لە چی خەرچ کراوە. عراق لە ماوەی ئەو چەند سای ڕاببردودا بە تایبێت ئەو دوان ساڵی کەدااتەکان ئاماژەی بەوەداکان نەکنتن یا خەرجی لە لەموچە یاخود خەررج لە پرۆژەکان خەرجی لە بودجا بەڵکو و لە ئەماکەدا عراق لە ماوەی جەنجی کوێت لە ماوەی جەنجی ئێراندا قزێکی زۆری لەسەر کالەکەت بوو ئەماژ یەکەکە لەو یاسانە یاخود لەو ڕێککەوتانێک لەگەی واتانی کردو دەبێت قەرزەکانیش بداتەوە بەڵام تاکو ئێستا قەربووەکان دیردین. بەەر ترین داهات لە ماوەی ئەو چەند ساڵەدا کە نخی نەود لە ترۆپکدابوو لە ساڵی ٢ و دااتەکەکی لە ترۆپگدا بووە بە تایبەتی لە ساڵی ٢٢ داهاتی نی عراق 6 و 200300 ملیار دلار و یاخود بڵێن6 میلیار و٢ ملیۆن دلار بووە. ئەما زۆرترین داهاتی نوتی عراق بووە لە ساڵی 2020. سالڵانی دیکەشت بە هەمان شێوا زۆرترین خەرجیشی هابووەرا ئەگەرداهاتی زۆر بێلاماکەدا خەرزیشی زۆر بووە لە 2013 خرجەکان ترۆپ بووە ینی خەرزیشی زۆری کردوە لە بەرەوەی پارەیەکی زۆری لە بەردەستدا بۆ بە تایبەتی لە داعاتی نەوتەوە 1970. 35 میلیارد دۆلار لە خەرجی وەکو باسینگ خەررجەکان بۆ موچە بووە بۆ ئەنجامدانی پرۆژەکان بوو کە وەکوو باس دەکرێت پرۆژەکانیش بەو شێوێن نیە کەستا هەکی باشووری عراغ لەبەر کەمی خزمبکگوزارەکان خۆپیشاندانیان کردووە. هەر سەبارەت بە خرجەکان یاخود داهاتی عراق لەماوەی٢ سالیڕابردوودا چۆنیەتی گەشەکردنی ئابوووری عراغ لەماوەی دوان سای راابردو چۆ بووە یانی چۆن توانانی وێتی گەشە بە ئابوووریەکەی بکات کە داهاتە چی وازە بەلااحی لەبەر دەستدا بووە. داهاتەکەی بە شێوەیە گەشەی کردووە لە سەدا٢.ه بووە، هەمانکاتدا گەشەی ئابووورەکەی تەنیا لە سەدا پێ پو چوار گەشەی کردروانی داهات لەگەڵ گەشەی ئابوووری جیاوازێکی زۆری هەیە وەک چۆم بڵێدا تەکەی زۆرە بەڵام نەیتوانی وە گەشە بە ئابوووریەکەی بدات کە تەنیا دا پێ پوین چوار بووە. خرجەکان هەرۆکو و باسم کرد، عراق داهاتێکی زۆری دەستکەوت لە ڕێگەی فرۆشتی نەوتەوەوێڕ ئەوەی کەدا هاتی ناوخۆیشی پارێککی زۆری دەست دەکەووت. بەڵام ئمە تەنیا باسی داهاتی نەود دەکەین لەماوەی دو ساڵدا. لە ساڵی 25 تا و ۲ 2023 خرجەکان ناهاوسەنجی پێوە دیار بووە بە جۆرێک کە لە سەدا 24. گەشەیان کردووە و لە ئەما کادا لە ٢ 24دە تا ۷ کە دەکرێ بڵێم ئەم مەودای ئەم نێوان ئەم دو ساڵە. ئالۆزی و شەڕیدا عش و قەیرانانی دارایی هەروەهاکەم بوونەوەی نرخی وایعنی قیرران بووە تەنها لە سەدا. بووە. عرا بە شێوەیەکی گشتی لە باوەی چەند ساڵی.ه بوورن لەماوەی چەند ساڵی راابردوودا بە جۆرەها با ڕودۆخی ئابووریدا تێپەڕیوە هەندێک جار ئابووری باش بووە داهاتێکی زۆری کۆکردیۆ بەڵام نیتوانانیەوە مامەڵە بە داهات و سروەت و سامانی نەوتەکەیەوە بکن.